من مالم لە تورکیا بوو لەوێ دکتۆرام دەخین جا دانیش بوو ڕۆژانە دەستم بە منداڵەکان داشیان هەموو بە تورکی دەمانگۆ لەوەی فێر بین جا یەک لێم دەپرسین سوالم لێ دەکردن بە تورکی بۆەوەی دەرێن چ بە لێوی دەرێن دووداک تورک دووداک وەڵا عومەرمان هەیە گوتم عومەر لێو چی پێ دەرێن نەیزانی ڕاوەستە گوتم کوڕم ئەوە داکتە یەک شکەی لە تەنیش دانێ چی پێ دەرێن گوتم عومەر داینەنێ بابا لیگر بعد دانه با من داله کفیر بگویی نکه. اوای دانه نیو.